امرو سالیادی دامزراندنی هاوپیمانی نێودەوڵەتی جی داشا چوار سال بەسەر دامەزراندنی ئەو هاوپەیمانێتیدا تێپەڕ دەبێت. من لە ئینفۆگرافیکێکدا بەس لە چەند داتایەک دەکەم کە تایبەتن بە هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش. بەڵێ، دێمە سەر سەرەتای دامەزراندنی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش لە پێنجی نۆی ساڵی 2014 هاوپەیمانەتی نێودەوڵەتی دژی داعش بە سەرۆکاتی ئەمریکا ڕاگەیەندرا، چوار ساڵ بەسەر دامەزراندنیدا تێدەپەڕێت و ماوەی شەڕەکەش کە ئەو هاوپەیمانان بەردەوام بوونە لە بەردەمانکردن هەمیش ڕاهێنان پێکردن بە هێزە عێراقیەکان و وەروە پێشمەرگەی کوردستان، وەروە لە سووریاش بە هەمان شێوە هاوکاری کوردانی ڕۆژئاوای کوردستانی کردووە. ماوەی شەڕشی دەکاتە ئەو ماوەی کە بەردەوام بووە لە شەڕ 1453 ڕۆژ. بەڵێ، ئەو کاتێک کە دامەزرا، دێمە سەر ژمارەی ئەو وڵاتانەی ئەندامن لە نێو هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش. 77 وڵات ئەندامن لە نێو هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش کە ئەمریکا سەرۆکاتی ئەو هاوپەیمانێتیە دەکات. دێمە سەر بردوومانەکانیان، هاوپەیمانی نێودەوڵەتی هەم لە سووریا و هەم لە عێراقیش مۆڵگەکانی داعشی بردوومان دەکرد. لە سووریا 15541 هێرشی ئاسمانی ئەنجام داوە، لە عێراقیش 14281 هێرشی ئاسمانی ئەنجام داوە. بەڵێ، لە ئەنجامی بردوومانەکاندا ژمارەی قوربانی لێکەوتۆتەوە. بەپێی ئامارە نافەرمیەکان دەڵێن لە ئەنجامی بردوومانی فڕۆکەکانی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش 6488 کەس لە هاوڵاتیانی سڤیل بوونەتە قوربانی. بەڵام لێدوانی فەرمی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش چیە؟ دەڵێ لە ئەنجامی بردوومانەکانمان بە هەڵا 1000 کەس لە هاوڵاتیانی سڤیل بوونەتە قوربانی. لە ئەنجامی بردوومانەکاندا کە مۆڵگەکانی داعشیان خاپوور کردووە، 80000 چەکداری داعش لە ئەنجامی هێرشەکانی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش بوونەتە قوربانی. بەڵێ، ئەوجارە دێنە سەر ئەو مۆڵگانەی کە لەلایەن هاوپەیمانی نێودەوڵەتیەوە بردوومان کراون یاخود خاپوور کراون. 32000 مۆڵگە و بنکەی داعش لە عێراق و سووریا، مەبەست ئینفۆگرافیکەکە تایبەتە بە هەردوو وڵات، لە عێراق و سووریا ژمارەی مۆڵگە و بنکەکان داعشن کە لەلایەن فڕۆکەکانەوە خاپوور کراون. بەڵێ، هاوپەیمانی چەند موشک و بۆمبی بەکارهێناوە لە ئەنجامی هێرشەکانیدا لە ماوەی چوار ساڵدا. 108107 موشک و بۆمبی بەکارهێناوە لە دژی چەکدارانی داعش. بەڵێ، دێنە سەر ڕزگارکراوان، چەند کەس ڕزگارکراون لە هەم لە عێراق هەمیش لە سووریا، هەم هێزە عێراقیەکان هەم هێزی پێشمەرگە کە ناوچەکانیان کۆنترۆڵ دەکردەوە خەڵک ڕزگار دەکرا لە سووریاش بە هەمان شێوە. کۆی ڕزگارکراوان چەندە؟ 7,700,000 کەس لە هاوڵاتیانی سڤیل لە ژێردەستی چەکدارانی داعش ڕزگارکراون. ئەوجارە دێنە سەر ئەو ناوچانەی کە زۆرترین بردوومانی تیادا ئەنجام دراوە. بەڵێ، لە ئەو ناوچانەیە کە لە عێراق و سووریا چەند ناوچەیەک شەڕێکی سەختی تێدا کراوە، هاوپەیمانان بەچڕی شوێنەکانیان بردوومان دەکرد، دێمە باسی ئەو ناوچانە دەکەم هەم لە عێراق هەمیش لە سووریا. بەڵێ، ئەمە ئەو ناوچانەن کە لە عێراق و لە سووریا زۆرترین بردوومانی تیادا ئەنجام دراوە. لە سەرتادا باس لە عێراق دەکەم. لە ڕوومادی 1330 جار هاوپەیمانان هێرشی ئاسمانیان ئەنجام داوە. لە مۆسڵیش 1932 هێرشی ئەنجام 1933 هێرشی ئاسمانیان ئەنجام داوە. لە شنگالیش 963 هێرشی ئاسمانی ئەنجام دراوە. ئەمە لەلایەن هاوپەیمانانەوە بووە، ئەمە لە عێراق بووە. لە سووریاش بە هەمان شێوە لە حەسەکە، لە سنووری پارێزگای حەسەکە 779 هێرشی ئاسمانی ئەنجام داوە. وەروەها لە کۆبانێش بە هەمان شێوە 1246 هێرشی ئاسمانی لە دژی چەکدارانی داعش ئەنجام داوە. وەروەها لە من بجیش بە هەمان شێوە 968 هێرشی ئاسمانی ئەنجام داوە. بەڵێ، ئەمە ئینفۆگرافیکێک بوو تایبەت بوو بەو داتا و ژمارانەی کە هاوپەیمانی نێودەوڵەتی کە تایبەتن بە هاوپەیمانی نێودەوڵەتی لە ماوەی چوار ساڵی ڕابردوودا کە لە دژی چەکدارانی داعش ئەنجامی داوە. بەڵێ.